سلاوتان لبه خوشویستان خوش حالم لزنجیری کنه لگلتانم لیاری ماینکرافت پلیستیشن 4 ایدیشن خوشویستانم بردام لطاو کردن و جوان کردنی خان و کم اگر دیقت من لزنجیری پیشو امان بیک و دروس کرنجا اما هیکلی یک دو تقریبا سی چوار پیش زاری ترم دروس کردو اما کم بشوینی اسپکان بلام لگل اوشا بتمام بابلین شوینه کی تایبتیش به همان شی بو مانگا کان دروست کم بدوای گلی نه کم بلنه مچی اسپکان شوینه جوان یعنی ما وان تکل بین بسری کا شوینه کی جواب مانگا کان دروست کم اهل افلام کارتون کان هيا شی شی کی بابلین شوینه مانگا وشت هيا بلزمانی کوردی اوری زانم پیلن گور باشا و زانم وای پیلن نا زانم گی ولا ای و چی پیلن لا ای پیلن گور باشا لا ای و چی پیلن لا کومنت پیم بلن ام و دروست کم باشا بلام نازم چنه کی پیچه ورده ورده امر بشی کی کمی ایشکان جبجی کین بلام لگل اویا هولیم خانوی سحر بازه که بدوزمو او سحر بازه ها جار جاره کدره که در مروشت من بو حالایا هولیم خانوی که بدوزمو بجوره اگل جاره کم بیو زنیر یعنی که دستم کتو بحساب لو دارستانانه یک دارکانی کم یک تو خوشتنو امانا ایتر رازانم چی روی بزن این چی روی ها چی دوزیده و چی من بو درکه بلام نسره تایی و دارم همون تانوک پشگیری یک لایکی ویدیو کب کن اگل آبرکن تان شیری کن اگر تازن با کنال کل خوار و بوکسی کسوره سبسکرایبی کنال کب کن انجا بابرین ورده ورده هنك اما د کاریب کین بیوستم بوا ابي رنگي سور دروس کما ها است من هنده رنگي سورم هي واب زما ليره تو بس تخا بايد خب خوم زور زور تاریکه بابرين اگر انجا خوش ويستان يگ نوع بشيلي جوان هي زور زور جوان پي مو ابي اوش تناله سحر بازكي لبر اوا دوزێک ماسیش لەگەڵ خۆمان ئەبەم بۆی ئەگەر ئەو پشیلەم دۆزیەوە لەلای خانووی سیحێربازەکە هەندوو جارە خانووی سیحێربازەکە ئەگەر دۆزیمەوە زۆر چاکە هەمە ڕەنگی سوور لەم ڕەنگە سوورە زۆر بکەم بۆ دروستکردنی ئەو بابڵین بارنە یان گەورەی کە ئەڵێ بەمێ دروستی کەم شتێکی جوان دەرچێ ئەمانم لێرە دانا بۆ نمونە یعنی هەیە ئەمانم دروست کردووە لە مستەقبەل ئەگەر پێسم بە ڕەنگێک بۆ بیرم کەوێتەوە کە چۆن دروستم کردو پێم وابێ قوڕە لەگەڵ با بڵێن لم گراڤڵ لەگەڵ لم هێنینەوە دروستە بێ ئەنجا ڕەنگەکەی لەگەڵ هاتێکە لەکەین بەسم توزیم شتانە ئین کەم بەتاڵ کەم وەچی هەموو شتە پێم سە وردە وردە ئامادەکاریەکەم بۆ گەشتەکەم کە بەدوای خانووی سیحێربازەکەی ئابگەڕێم نازانم من ئەو هەموو ڕێگەیەم بڕی ئەم ماوە زۆرە چۆن تاوە کێسە نەمدۆزیوە تۆ بەس من هەستەکەم شوێنێکی وان بەرچاو کەوت بوو هەستەکەم لە ڕێگەکەمە ئەو شوێنی کە لە خەیاڵمایەکە ئاوادارەکانی بۆ نوع ئەبن هەستەکەم بەرچاوم کەوتووە بەڵام لەکوێ لە چ ئاراستەیەک بە تەواوی دڵنییا نیم دوجارە بزانی ماسیم هەیە بۆ پشیلە ماسی ئەگەر لەناو گۆشتا ماسیتیانە بێت ئەبعەن نیمە جاوا بزانم پشیلە نازانم دڵنیانی ماسی پرتەقاڵیە خۆنیان نە دی بزانین رونا كم بيخون اما ناخون ابي كواتب برم توزي ماسيش رابكم جام ام تيلا اگر بشكي بلا ما مينا اما ولابا بشكي تدروز نابيتو شكا ها بيني لسرا نفرتي لكرا و نفرتي شكا دني لسرا يعني اگر بشكي طواو يلا جماعت اگر او پشیل جوانه بدوزمه و بیهرمه و مالو بچکه بکا ای هاوار عجایب افه او پینج کورا پینج باشه ای بینیه بابروین بابروین پینج ماسی ای بینیه پشیله به پینج ماسی مالی نه به هر مالی نه به اینجا سیدی که اسنو قشه کم هم عملی ماسی که دروستم کردو ایشیشی نکرد زایل ناوی ماسی تیانیه یعنی ایشی کرد بەڵام ئەو دەرەجێ باش نەبوو کە من چاوەڕێمە کرد زۆر باش نەبوو ئەهامە ئەماوەیەکی تر لایە بم بەخوا چاکە کورە ماسی تیایە چۆن تیای نیە پڕە لە ماسی یەڵا بۆ ماسی گرتن ئیشی کرد بەس بۆم بەدوای چی ئاگەڕام وابزانم ئەها بەدوای ئەو شتەی ئاگەڕام بۆ ئەوەی هەم بەدەست زۆمبیەکانەوە لە ناو ئاوەکە دوایی لەژێر ئاوەکە بەدەست زۆمبیەکانەوە توانیم خێراتر بیدۆزمەوە ئێ ئێ
جا خوش نیستن اما بدیتی بیت او پی موابه للایف که بینیم بوقی تنوی هریک بوق جا بوق زور زور جوانه بگر بیت تنوی هریک لبدیتی دهاتو پی موابه لبدیتی 1.8 باشه کیفن کلیفسی بابلین دوم پارتی دوم بوقی تیا باشه اگر بوق بی لگلوشتی زور زور جوانه بی زور چیم پیویسته بیست من اما دهانیم شوی که پیویست من بایگ ریگه کم کهو تناو او بیکم بس سهول او مبه او دهانیم وز اجلکانیشم او نباش نیه بلان مجبورم بروم او شمشیر وشتکم باش خراب نیه تیرو کوانکه لگل خوم ابم لبروی اگر حالتیک دروز بو بتوانم برگری لخوم کم بس پیش او بزانم پیش روی برگی بکوم با گران بدوی شوین سحر بازکه مال سحر بازکه گلی سورم هیا ام گلی سورانه انیجم با دروس کردنی بلوکی سور جماعت یعنی بو اوی زور زور ببن که زور زور بون یعنی ام ناشتنه ایره موقتا دوهایی به بون میلوشت زور یعنی کم مجموعه ای که زور بلوکی سور دروس تکم ایتر دو صدانه به سی صدانه به زور زور دروس تکم بو اوی لزنجیرکانی دهاتو بابلین ورده ورده دست بکم با دروس کردنی او شوینه که باسم حالا افلام کارتونه کنه های او جوره شوینه که زور زور جوانه جام ایمل اه ماوی اگلم و پیش بیتر ماوی جمعت ماوی اگلم و پیش مود یکم تحقیق کرده ولی نوی اری ماین کرافته هم مزرعه یک بو کابرا جوتیاره که خانوش دروس کرابو هول ایم روف سیدی اوف کم زنم مود تقریبا چون دروستیان کردوه توزه شکلکی لو نزیک به زور زور باشه به بر رنگوشتیش دوایه تا این بدلی خواه من دست کاری بکین انجا با ورده ورده بروین بسته بزنم هیچم بیر نچوا توانم پوشنوشد لگل خواهم برم پوشنی خیرائی پوشنی او بزم و رزمانه جا اواتا پوشنی خیرائی پوشنی خویان پر کردنوا پوشنی ریجنریشنیش با لگل خواهم برم کمیک تقریبا نستا کم من آماده میستا یالله ای هوار لخور او بود جوانا کرو بو خاطر خواب یاری چیه برو تا به جماعت روش بروش زیاتر حزلی ای ماینکرافت کم زور زور بدل ما با بخوین بیانی زو بره کمی نچین برو دو زینوی مالی سحر بازه که باشه باو آراسته یارم با آراسته جاران چکا زورترین جار منها ها علم هسته کم بینی ما او شوینه هسته کم پیشتر او شوینه برچاو کوتوه خانوی سحر بازه کنه بلام او ناوچهی که بپی زنی ارکانی خوینه و تو وصفیه که شوینه کی بابل این پر بیل داری تاریک و معنی هسته کم برچام کوتو بوی لم رگی و رون لبروی او کاتانی که برچام کوت لم رگی و هاتوم زور بی جارکان زور بی جارکان لم رگی و هاتوم ایتر لم که برچام کوت به زور ترین اگر وی اکلی رو هاتبم یلا انجا با بروی برو دوزینه وی خانوی سعر بازه که هیوا دارم بی دوزینه ای هاور سرطا که هاتم ها علی ریا ام شاخه ها سی هم دروس کرد لیو خون فریا خواره و لیره برکانه کی لیبو بیتر ما برکانه کی رچن کس برکانه کی ری بیر ما هم بس سطل بردم لم نزی کانه بو انجا یکم چیست که دوزی مو احلی رو هاتم نه یکم چیست نه یکم او شوینه که اپسیدینی لیا باشا لیکم القیامیز بخریته اپسیدین بشکنم بس برحال احلی رو احلی رو دوزی منو چیست که لیبو اپسیدینی لیبو علم ناو بو سواری نه باهم یم شکان و هزم علی ری بولی که گلم شنا نو جماعت زور زور داره که بر ریم جاره هیچ از سواری کی او جوره دارستانه یا نو جوره نو چه برچاوم نکوتوه بلام قینا که هر روم هیچ نبی هیچ نبی امرو بس بیدو زمو اگر نش گینه مالو نسم مالوش هر ابه بس بیدو زمو بس او شنا بدو زمو ایتر تاو چیم شا خوش دانت خواه مشترکان چونن و اشکوت یکی تر امرو اشکوتم زور دوزیو او چیه؟ او بوهای او بو چی به اسمان و بو شیوازه وستاو بو خاطری خواه با چی وستاو او بوهای وی اصلا کشت یک جولاتو زی بس او بوهای براس خواه چوم چما و بره و چیه؟ یا مردن یا سرکوتن ابر اخوی دنیا ملی روش یامر دنیا سر کوتنی چی او است زاریم بچی خوینم لی روش لبری منو پیلوانم لپی اکا هین بو اها ای کا بس هولی تکردی بس هول خوینم لی روش
ئەمە بۆیە؟ زۆر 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 دەمێکە من بەڕێوم. هەرە گەڕێم هەتاوەکو ئێستا هیچ ئاسەوارێکی ئەو ناوچەیە کە با بڵین ئەکرێ ماڵی سەحەربازەکەی تیا بە دەرنەکەوتە. باش ئەم سەحەربازە بەچی گەشتە لای ماڵەکەی منە؟ ئەگەر ئەوەنە دووربێ بەس بزانم بەچی گەشتە لای من. زۆر زۆرە یاری ئەزای جەنێک دوورکەوت بۆ تۆ هەر هیچ دیار نییە؟ هیچ نادۆزمەوە. جا خانۆگەشی پچکۆلەیە، بەڵام مەگەر بە ناوچەکەیە بەو شێوازی ناوچەی کە باسم کرد بۆ مان دەرکەوێتکە لەکوێ و لە کوێ نییە. لا چکولەکەم بۆ چی؟ یڵە دی بە بەردەوامین با بڕین کۆڵ ناین کۆڵ نایم تای دۆزمەوە یڵە ئەو لادێ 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 بەس چ لادەیەک سری و لادەیەکەن ئەوە چییە؟ ئەو خانۆ زۆر زۆر جوانادی تخوایەک دقە پێشتر بم بینیوە؟ بڵی پێشتراتبێتمە ئێرە بخوا لادەیەکی جوانە جارە بە تایبەتیم خانووە هەر لە دوورەوە زۆر زۆر جوان دەرەکەوێ بۆ سەیریکە. بەشکمانێک دایمۆندیان پێبێ هەنێک دایمۆندیان شار دەبێتەوە میوانتان هاو لا دێکە میوانتان هاو میوانێ سەمە ڕزگاردانەکەم لە زۆمبیەکان ئێوەش دایمۆندم بەرێ ئاوەڵای لە دوورەوە زۆر لە خانێکی جوانە چوو بەڵام خراپ نییە تقریبن بەس لە دوورەوە زۆر لە دوورەوە زۆر لە جوانە چوو. سەیریە پشیلەیەکە جوانە و پشیلە پرتەقاڵیە بەس قەی ناکات جارێ ناتمە تێرەوە بزانم نازانم دڵنیانیم چی شار دەدە لە ناوبەرویلە وەی زیڕام کرامزای بۆ من هات لا چۆ من هیچ ناکەم من کوری چاکم من کوری چاکەم هیچ ناکەم بە شتەکانتانەوە بەس شتەکانتانەوەم بۆ خۆم هیچ ناکەم سێو لادێ ینی سێودۆزینەوە بەخوا بەدڵمە بۆ خۆم هەر سێوە دۆزمەوە ئێستا دەمادن بم شێوازە سێوەکانە دۆزمەوە و سێوەی کە لە ماڵەوە کۆم کردێتەوە میاوە لە لادێ ئای بم ئاسە تۆ بچووکی کۆراسە من لە تۆ گەورەترم با من بخەوم دەی ئێ لاچە دەی کە گوناوودی ئە خەفەتی خوارداماوە چێستم بەێت چێست هێڵا دیکاکە زۆر سپازە و سێسێوەشم بە دڵوادی وەرن ئێرە چیتانەیە ئێوە لێرە چیتانە ئەوە چێستێکم بینی ئەمە چییە؟ خەریتەی نەناسرا و چییە؟ ئەوە چییە؟ من بڵی خەریتی ماڵەکە بێ؟ ئەە هیچ نیە من چێرەوە خەریتیم شوێنە بێت دروستی بکە خەریتی بەتاڵ بێ ئەنەوە ما بم بۆ چییە؟ هیچ یڵام خانۆژە گەڕی و ڕین جەماعەتە ڕین بەردەوام بین لە گەڕان بەدای سەحربازەکە سەر خەرەوەرە کامە خانۆکی توێت چیتانەیە شتی خۆشتانەیە بیبم با بڕین ئەوەش گەڕاوی با بڕین ئێه تۆ سێو هەنگانەکە لێرە هەر بە سروشتی لێرە دروست بە بۆستە پیکاکسی سیڵکتە چم پێەیە؟ ناوەڵا پیکاکسی سیڵکتە چم پێ بۆ ئەمانم لەگەڵ خۆ مابرد بەس لەوانی بتوانم بەبێ سیڵکتە چیش بی بەم وانە؟ بڵی بتوانم بی بەم مەما بڵی بتوانم پرەوازی لێبێنە خۆم هەمەقەی ناکە لەوە ناچێ بتوانم گوناحن بە لێیان تێک نێم یڵا زۆر زۆر دەمێکە بەڕێوەم بەشکم بەشکم هیلاکیەکەم بەزایە نەڕوا هیچ نەبێ بیدۆزمەوە چەنێکە تەقریبەن نزیکی سەعات و نیمێکە بێ بەڕێوە بەڵام خەمتان نەبێ بۆ یەوە ڤیدیۆکە بڕم یانی هەموو ڕێگەکە پیشان نایم لەبەر لای ئێوە بڕا ناکەم ڤیدیۆکە وەرە دوور درێژ بێتەوە با لێرەوە سەرکەوین و بڕین یڵا لە دوای بڕینی ڕێگەیەکی زۆر جارێکی تر هاتینەوە سەر وشکانی ڕێگەیەکی زۆر بڕی لە لاو ئاو یڵا چی هەیە لێرە ئەوە جارێکی تر هەنگا و هەنگانەمە چی لەم ناوە هەنگێوە نە زۆر لێو کاتەش کە پێویستم بە هەنگ بۆ هەر دیار نەبوو مەجبور خۆم دروستم کرد ئاها ئەوە تان پا شوێنەکەیان تا شوێنەکە نزیکی شن لە شانەکەیان و نزیکن
هادي تخوا علي رو بابا يخوم نيم لو شاخه برزب انا تو زنزم ترى باشا ارتراد ناو تشكش نادوز مو نك خان وكم برچاونا كي او جور ناو تشانش برچاونا كي او جور بايو مش نادوز مو ك بابلين اجري اوي هيك او شتي ليبي خان السحر بازكي ليبي نازم بوتشي زور زور دمی کیش اگرم دیار نیه و دیار نیه باب زمونیش بوم هیچ الله خیلی که بی امید دبم لدو زینوی خیلی که نا امید دبم بچکی حشتر تاو کس کرو چی تاو باش تا حساب بینی و بچکی حشتر لا خیال من بینی بدم سری که چن جوانه چن پچکولی باش حشتر بچی بچکا کا اچو بزن آ بس کا حشتر چن جوانه بره و چی بو و کو ابو جوابم با تو و کو ابو بله زانم ام نه آپرا لب زن نه چی کی شاخه ای بوی بزنی زور لی اما چیه اشکوتا بس باش اشکوتا که قول نیه تاره و نبود بس جوانه اشکلا که جوانه جمع دوزی مو جمعت شوره کم دوزی او شوره بو ما بسم ما بسم او شوره بو سری کن سری کن سری شکلو شیبه شوره نکه کن رگ ما بسم بکنه و آخیرم و آخیرا تخوی یک دقیق دقیقه به همه لابم کوتم آشو اینکی کالا و آبی تیایا و بونو آیا وتم پیشتر بینیم من ریک ما بستم اما بو گوه لپی کرد باشا آه جماعت سری کن سری شو اینکه کن دل نیام پیشتر بینیم دل نیام مفزم بدوی گنجینه اگر رام بینیم بدوی خانوی بابلین خلق خراب کار اگر ریک او شنیه ابی علم ناو بیه ابو تا جماعت اما تا خویتی ریک ام ناو چه مویست باش انجا خانو که لکیوه خانو که لکیوه بدوز مون ریک ام ناو چه مویست سیدی که ها اوی که علی زلکه و اوی که گیر خواردو ها رنگه کشی جیاواز لعاوی آسایی کوا او تا کرو و اخی کرو کوا لای که کاتا والله خانو سحر باز کم دوزیو او تا و اخیرا و اخیرا او تا کرو ورا سحر باز کره ورا سحر با بزنم مت چیو شاردو تو ولی بزنم چیو هی بزنم چیو هی با آها جماعت سری کن سری خارو کی کن آوتا سحر باز کیا خارو سحر باز کیا آوتا خوشی لب درگاه دانیش تو لب درگاه وسط آوادی بسته سه به چنی بیار خوش میشود که این دوزی تو عشق رابو ای سحر بازی آو بشیل کیا جماعت آو بشیل رشک کیا بخواش تی کی جوانه کوالا که کانتن کره بخاطری خواه و چیه و هسته خوشه زور زور خوشه بوشت یک بگره ماوه یکی زور دای بیدوزی تو سیری کن آده ببیرم لی نزیگ به ما آها و تا سیری کن روی لولایه ابرا قرچکی ناشتو قرچکی چندو حیلوه بسته پی اکنه پی زانیم و سبب شیله که مالی کم بخوام حزیه کی؟ کو اب شیله که؟ نه تو خوا تو خوا تو خوا تو خوا تو خوا اب شیله بچه کوتاه تأویا اب شیله بکوتاه خوارو امی ختیار سحر بازیه تو خوا اب شیله جوانه تو خوا باشه بکوتی تأویا ای هوار یست چون برم با اپشیلا تو خواه که گناه همیه وینه والله ای جمعه ده و چیه تو خواه اپشیلا کم لدست شو من با اپشیلا ای هاتم من لکیو چی تجورو ها سحر باز بس سحر چی تجورو دیاره تو خواه اپشیلا یا آها
ئەی فێڵ باز لەوی ئە دەرمانەکان دروستەکە قارچکی چاندووە و بەست خوا وەڵاهی جەماعەت زۆر زۆر خەفەت بۆ بشی لێخۆم دەی بەشکم دوای سی هەربازەکەوێ بە جۆرێک لە جۆرەکان بێتە دەرەوە تۆ کوا دە تخوا و پشی لێە من لەبەر خاتری و پشی لێ هاتم قچۆ دەچوو دی دەچوو تو بەستە با بخەوم بزانم ناتوانم ڕزگاری کەم ئەگەر بتوانم ڕزگاری کەم زۆر زۆر مهم بەبێ زۆر قینا کادەی ئەوە چی گێزەرە خۆی دەها گێزەرەکەم بەدەست وێنەی ڕاکە بە دوامە قینا ئەگەر بتوانم ڕزگاری بکەم ئەوە زۆر زۆر مهم بەبێ یانی ئەو کاتە پشیلەکە خۆشەویستریشە بێ یەگەنە بەسم چییە ئەگەر بتوانم ڕزگاری بکەم زۆر زۆر مهم بەبێ چۆن بڕۆم خوارەوە بەخوا گوناحە بەس نەکەوێتە خوارەوە ها لە ترسی من ڕانەکات و بکەوێتە خوارەوە یاوار جەماعەت بەڵی بتوانم ڕزگاری بکەم ئێستا بە ماسیەکە بێنم ماسیەکەی لێ نزیک بکەمەوە تخوا گونا ئامیاوێنێ کە جوانها وەرە وەرە سەرەوەنجا وەرە وەرە ئەها بە شێوازێکە توام ڕزگای کەم کە بڕۆمە سەرەوە ڕابکەم دوام بکەوێ دەی ئەی ڕزگارم کرد بۆ ئەخیرن و ئەخیرە ڕزگارم کرد کە جوانە کە جوانە و پشیلێ وەڵا جەماعەت تەواو پشیلەکەم ڕزگار کرد بۆسی هەربازار خەمیشی لێ نەخوارد ئەسلەن هەر خەمی لێ نەخوارد کرێ ئەوە چیە شتە جوانە کرەوە چیە پشی لە جوانە جەماعەت نایە بنێ چێمووتان لە کۆمنتدا ناوێکی خۆشم بۆ بدۆزنەوە بۆ ئەم پشی لە جوانە وردەوردە ببینە ماڵەوە جەمسی هەربازش کە خەمی نەخوارد ئەوە بۆ خەمی پشیلەکەو نەبوو ها بۆ خەمی پشیلەکەو نەبوو بۆ خەمی پشیلەکەو نەبوو بەس پێم بڵێ بۆ خەمی پشیلەکەو نەبوو جارێکی تر خەمی پشیلەکە و بخۆ وەرە پشەکە وەرە وەرە پشە جوانەکە نەخنکی وەرە وەرە خۆم چاکەمەتان نەمردم بۆچی خەریکە مرم ئەها کە جوانە جەماعەت کوا لایکەکانتان بزانین ئەم پشیلە جوانە چەند لایکی بۆیە چەند کەس پشیلەکەی بەلاوە جوانەجا نای بنێنچی ناوێکی خۆشم بدۆزن و پشیلێکی زۆر زۆر دەگمەن و جوانە ها سەیریکە دەی چاک بەرەوەمە چی بووم نەخۆشیێر چاک نەبوو ئێ تەواو وەڵا جەماعەت تەواو ڕزگاریشم کرد یەکەم ڕزگارم کرد دووەمیش زۆر زۆر جوانە ئەنجا وردەوردە بڕێنە بۆ ماڵەوە بەڵام خۆشویستانم زنجیرە زۆر درو درێژ بۆ بام زنجیرە لە کۆتایی پێ بەرم یادانە ڤیدیۆکەتان بەدڵ بووی توکاتی خۆشتان لەگەڵی بەسە بردبێ لە زنجیرەی داهاتوو ناوێکی خۆشم بۆ بدۆزنەوە هەم پشیلەکە بینەوە بۆ ماڵە وردەوردە هەم ناوێکی خۆشیشی لێنین هەمووتان ڕای خۆتان لەسەر ناوەکەی بنووسن نایە بنێم چی وەک پشتگیری یوادارم لایکی ڤیدیۆکە بکەن لەگەڵ هاوڕەکانتان شێری کەن هەتاوەکو زنجیری داهاتوەر لە خۆشی یابن خواتان لەگەڵ فرۆش یاری خۆشترینم بۆ گەورەیە و بۆ مناڵە لە گەشت و پارک و سەیرانە تۆ ناوی بڵێ و لامانە من خواردوومە و ئێوەش بیخۆن بەم تامە خۆشانە ئەما بۆ تۆ ئەمەش بۆ تۆ بۆ ئەم بەرخە جوانە فرۆش یاری خۆشترینم بۆ گەورەیە و بۆ مناڵە جیپسی دانە دانە دوای کەوتی جپسی دانا دانا خۆشترین جپسە بۆ هەموومانە